ئێمە ئێستا دوو مشکلەمان ئەوەیە لە زۆربەی شتەکانە خەڵکی ئەبن بە سێ بەشەوە. بەشێک زیادە ڕەویەکەن، بەشێک شل ڕەویەکەن، بەشێکی وەسەت. حتی تەنانەت لە خودی پێغەمبەریش، ئەسڵ تەنانەت لە زۆربەی ئەحکامەکانی شریعەتی ئیسلامە، لە عقیدەیە و لە ئەحکامەکانی، ئەحکامە فقهیەکانیشە، سەیرەکەی خەڵکی بن بە سێ بەشۆ. وەسەتەکان لەسەر حەقن، زیادەڕەوەکان و ئەو شلڕەوەکان لەسەر حەق نین بەڕاستی. جا لە ئەهل بەیتی پێغەمبەریشا هەر وایە، کۆمەڵێک هەیە زیادەڕەویەکەن، ئیتر ئەیان بنە ئاستی عیسمەت و یعنی حتی تەنانەت ئەوەنە باس ئەوانەکەن، باس پێغەمبەر ناکەن صلی الله عليه وسلم. بگرە تەنانەت ئەیان بنە ئاستی خواش هەنێ جار، یعنی هاواریان پێکەن، داوایان لێکەن و ئەڵێن بەهشت و جەهەنەم بەدەست ئەوانە. کۆمەڵە خەڵکانێک شێن بەڕاستی قینیان لیانە، خوا پەناماندا، و لە شەنیان کەمەکەنەوە و لە پلۆپایان کەمەکەن وە زوان درێژی ئەەکەن بەرامبەریان بەناحەق. بەڵام ئەهلی سوننە و جەماعە وەسیەتەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەپارێزن کە ئەفەرمێ: خواتان یاد دەخەمەوە لە ئەهل بەیتم، خواتان یاد دەخەمەوە لە ئەهل بەیتم. یعنی بەرامبەریان باش بن، بەزەیتان پیانە بێتەوە، قەدریان بزانن لە پاش خۆم. و هەروەها ئەهلی سوننە و جەماعە موالاتی ئەهل بەیتەکەن و خۆشیانیان ئەوێ و واش ئەزانن موالاتی ئەهل البەیت و خۆشویستنیان بەشێکە لە ئیمان، بەشێکە لە ئیسلام و بەشێکە لە خۆشەویستی پێغەمبەر صلی الله عليه وسلم، چونکە ئەوان خاوەن قەدرن، خاوەن ڕێزن، پلەوپایان بەرزە لە لای خوا و لە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەهلی سوننە و جەماعە اعتقادیان وایە کە ئەهل بەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەشێکیان خێزانەکانی پێغەمبەرن صلی الله عليه وسلم، یعنی خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەشێکن لە ئەهل بەیتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە نەسی قورآن، بە دەقی قورآن: يا نساء النبي لستن كأحد من النساء. ژنەکانی پێغەمبەر، ئێوە وەکو هیچ ژنەکانی تر نین، ژنانی خەڵکی تر. إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. لە ماڵەکانی خۆتانە قرار بگرن، دەرمەچن و خۆتان مەڕازێننەوە وەکو جاهلیەتی پێش سەردەمی پێشوو. وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله. نوێژەکانتان بە جوانی ئەنجام بدەن، زەکاتی ماڵەکانتان بدەن، گوێڕایەڵی خوا و پێغەمبەری خوا بکەن. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. خوای تعالی ئەیەوێت پاکتان کاتەوە، خراپیتان لەسەر لابا، پیسیتان لەسەر لابا، ئەی ئەهلی بەیتی پێغەمبەر صلی الله عليه وسلم. ويطهركم تطهيرا. یعنی معقولە ئەم ئایەتە لەسەرەوە هەمووی باسی ژنانی پێغەمبەرەکە و لێرەوە کە ئەگاتە هەر ئەی بەسێتیشە ئەوەوە، یعنی إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت، بێژی والله ئەم ئەهل بەیتە قەسدی ژنەکان پێغەمبەر نییە، ئەوان ئەهل بەیت نین. لا حول. یعنی کەسی عاقل بێ طبعا قسە ناکات. یعنی ئێمەش طبعا حەقمان نییە خەڵک چی ئەڵێ چی ناڵێ. یعنی تۆ زیادە ڕەوی بکەی، زیادە ڕەویەکەت بۆ خۆت ئەبێتەوە، لەخوا لێتی قبول ناکات. زیادەتەکە نقصان. من ئەگەر پێغەمبەرم خۆش بێ نابێ بێمە ئاستی خوا، ئەگەر ئەهل بەیتم خۆش بێ نابێ بیان بەمە ئاستی خوا یان ئاستی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، بەڵکو قەدریان ئەگرم وەکو خۆیان. ئێمە هەتا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەو حەدیثە بە صریح پێمان ئەفەرمێ، زۆر صریح ئەفەرمێ: ئاگاتان لێبێ، زیاوەڕێی مەکەن لە منا وەکو چۆن نەسارا زیادەڕەویان کرد لە عیسای کوڕی مەریەمە. لا تطروني كما أطرت النصارى عيسى ابن مريم إنما أنا عبد فقولوا عبد الله ورسوله. من عەبدی خوام، بڵێن عەبدی خوا و پێغەمبەری خوا، ئیتر لەوە زیاتر بەرزم مەکەنەوە. حەدی خۆی کە خوا بۆی داناوە لەوە دەرچی خراپە، لەوەشە دای بەزێنی خراپە. بەداخەوە بۆ ئەو کەسانەی کە قەدری پێغەمبەر لە سنووری خۆی دابەزێنن یا قەدری ئەهل بەیت لە سنووری خۆی دابەزێن، بەداخەوەش بۆ ئەوانەی کەوا لە سنووری خۆی تیایە پەڕێنن. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. پێغەمبەر لە لای مسلمانان لە خودی خۆیان ئەولاترە. یعنی ئێمە پێغەمبەرمانەوە نەخۆشەوێت، لە خودی خۆمان خۆشترمانەوێت، وە ژنەکانی پێغەمبەریش دایکی ئێمە، دایکی ئیماندارانە. الله، زۆر عجیبە. یعنی زۆر زۆر، یعنی ئەم ئاەتە زۆر کاریگەرە. یعنی سەر زۆر دایک خۆشەویستتر هەیە لە دنیا. یعنی دایک سی حەقی هەیە بەسەر باوکەوە، ژنەکانی پێغەمبەر دایکتە. و ئەهلی سوننە و جەماعە قەناعەتیان وایە کە. خوای پەروەردگار ئەوانەی نەکردۆتە دایکی ئیمانداران ئیلا بۆ ئەوەی ئێمە قەدریان بزانین، حفظی حقوقیان بکەین، پاراست ینی حەقەکانیان، مافەکانیان بپارێزین. چۆن مافی دایکی خۆمانە پارێزین، ئاوا مافی ئەوانیش بپارێزین و حەقیان بە گەورە بزانین. و تەکیدی ئەمە تەکیدە بۆ ئەوەی کەوا تۆ حرمەت و ڕێزیان لێ بگری و تەشریفیشە بۆ پلە و پایان. و ئێمە قەناعەتمان وایە کە خوای گەورە لەو کەسانە تووڕە ئەبێ کە پلە و پایەی ئەوان دائەبەزێنێ. و باشترین ژنەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم خەدیجەی کچی خوەیلدە، دایکی زۆربەی مناڵەکانی پێغەمبەرە صلی الله علیه وسلم. بۆ ئەو ئەفزەلترە چونکە سابقەی هەیە لە ئیسلامە. پاشان عایشەی ئەو کچی ئەبوو بەکری کە صدیقەی کچی صدیقەیە، ئەوە ئەفقەهترین ئافرەتانی ئومەتی ئیسلامن. لەناو ئافرەتانە یەکەمە لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەگشتیش لە دوای ئەبو هورەیرە عائشە دووەم کەسە لە گێڕانەوەی حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم، لە ژمارەی ئەو حەدیثانەی کە ئەگێڕێتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جگە لە عائشە هیچ کچێکی تری نەخواستووە، ئەوانی تر هەمووی بێوەژن بوون، عائشە کچ بووە. و هیچ ئافرەتێکیشی ئەوەندەی عائشە خۆش نەویستووە لەو ژنانەی کە هەیبوون لەگەڵ عائشەیا بوونە. و وەفاتی پێغەمبەری صلی الله علیه وسلم لە ماڵی ئەوا بووە. ئاخر ڕۆژانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئیجازە لە هەموو ژنەکانە خوازیە، لە لای عائشە ئەمێنێتەوە. لە ماڵەکەی عائشەیا دەفن کریا، هەر لەو ماڵەیە کە تایە وەفاتی کرد. والتي لەو ماڵەشە کە خوای تعالی بەراءەتی عائشەی دابەزان لە حەوت طبقە، لەسەرەوەی حەوت طبقەی ئاسمانەکان، کاتێ منافقەکان بوختیانیان بۆ عائشە هەڵبەست، خوای تعالی لەو شوێنە بەراءەتی عائشەی دابەزان و قورئانی دابەزان. خوای تعالی فەرمێ لە سورەتی نور ئاەتی 11 إن الذين جاءوا بالإفك عصبة منكم، يعني خەڵکانێک بوون لە خۆتان مەڵا منافق بوون، لا تحسبوه شرا لكم، وانەزانی ئەوە شەڕ بوو بۆ ئێوە. یعنی ڕاستە ئەو قسانە هەڵبەسرا بۆ عائشە، ظاهرەکەی شەڕ بوو، بەڵام خوای تعالی فەرمێ بل هو خير لكم. یعنی خوای تعالی بەراءەتی عائشەی لە حەوت طبقەی ئاسمانەوە دابەزاند، لەسەرەوەی حەوت طبقەی ئاسمانەوە. خوای تعالی ئەوەنەی ترە پلە و پای عائشەی بەرز کردەوە. لكل امرئ منهم ما اكتسب من الإثم. ئەمجا کۆمەڵێکی زۆر لە منافقین خوای تعالی کەشفیانی کرد بەڕاستی بەهۆی ئەوەوە، کۆمەڵێکی زۆر کەشف بوون و هەر یەکێ بەش بە حاڵی خۆی تاوانی بەش بە حاڵی خۆی تاوانی خۆی برد بۆ خۆی بۆ وختیانە. والذي تولى كبره منهم له عذاب عظيم. ئەوە عەبدوڵای کوڕی ئوبەیە، ئەوەی کە سەرتەڵەکەیان بوو، ئەوە سزا گەورەکە بۆ ئەوە. و پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله علیه وسلم ئەفەرمێ فەضلی عائشە لەسەر باقی ئافرەتان وەکو فەضلی نانە بڵاو وایە بەسەر خواردنەکانی ترەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر حەزی لە نانە بڵاو کردووە، لە لای پێغەمبەری خوا زۆر خۆشەویست بووە. یعنی بە کوردەکەی خۆمان ئێستا لە ناو عشایری خۆمانە پێڵێن دلێمی، یعنی ئەو دلێمیە چەند خۆشە. طبعا چێشتێکی زۆر زۆر خۆشە، ئێمەی گەرمیانی زۆر حەز بە لەزەتەکە یەکەین. فەزلی عایشە بەسەر ژنەکانی ترۆک و فەزلی ئەو نارە بڵاو و دلێمیە بەسەر ژنەکانی. والله من نازانم لێرە چی پێڵێن مامۆستا سۆران، داوای لێبوردن ناکەم.